مەترسیەکانی ڤایرۆسی کۆرۆنا و تەشەنەکردنی لە جیهاندا بەردەوامە. لە کاتێکیشدا وڵاتە ئەوروپیەکان لە کۆنتڕۆلکردنەوەی نزیکن هاوشێوەی وڵاتی چین. بەڵام لە هەندێک وڵاتی هەژارنشین تازە بەرەو لووتکە هەنگاو دەنێت و ڕۆحی مرۆڤەکان دەکێشێت. هاوکات هۆشداری دەدرێت لە بەرزبوونەوەی زیاتری ڕێژەی توشبوون لە ئەمریکا بەهۆی خۆپیشاندانەکانەوە. بە پێی نوێترین ئامارەکانی توشبوون با کۆرۆنا لە جیهاندا ژمارەی توشبوون 6,500,000 تێپەڕاندووە. ڕێژەی چاکبوونەوە گەیشتووەتە 3,000,000 و گیانلەدەستدانیش 400,000. بەو جۆرە تا ئێستا زیاد لە 3,500,000 لەژێر چاودێری تەندروستی ماون. کۆڤید-19 هەرچەندە لە وڵاتی چینەوە سەری هەڵدا، بەڵام ئەو وڵاتە توانی زوو بەر بە زیانەکانی بگرێت و ئێستا ڕۆژانە بە دەگمەن حاڵەتی توشبوون تۆمار بکات. لە بەرامبەریشدا ئێستا بەرازیل لە کیشوەری ئەمریکای لاتین کە لە ئاسی دووەمدایە لە دوای ئەمریکاوە. یەکێکە لە وڵاتانی قۆناغێکی مەترسیدار بەسەر دەبات و ڕۆژانە زیاتر لە 1000 گیان لەدەستدانی تێدا تۆمار دەکرێت و تا ئێستا زیاد لە 31,000 کەس گیانیان لەدەستداوە. ژمارەی توشبوونیش گەیشتووەتە نزیکەی 560,000 کەس لە کاتێکدا چاودێران لەبارەی ئەو وڵاتەوە بڕوایان وایە کە ڕێژەی توشبوون 3 هێندەی ئەوە بێت کە تۆمار کراوە. لە ئەوروپاش سەرەڕای ئەوەی هێشتا مەترسیەکانی توشبوون و تەشەنەکردن و گیان لەدەستدان بەردەوامە و خۆپارێزی دەکرێت، بەڵام ژیان بەرەو ئاساییکردنەوە دەچێت و چەند هەنگاوێکی کەم ماوە بە تەواوی دۆخی سەختی سێمانگی ڕابردوو تێپەڕێنرێت. لەبارەی ئەمریکاوە تا ئێستا نزیکەی 1,900,000 تۆمار کراوە و بەرەو 2,000,000 توشبوون هەنگاو دەنێت. تا ئێستاش لە 108,000 حاڵەتی مردنی تێدا تۆمار کراوە. لە ڕۆژانی ڕابردوودا ژمارەی گیانلەدەستدان بە ڕێژەی بەرچاو کەمی کردووە، بەڵام بەهۆی خۆپیشاندانەکانی ئەم دواییەوە کە زیاد لە هەفتەیەکە بەهۆی کوژرانی جۆرج فلۆیدی ڕەشپێست دەستی پێکردووە. هۆشدارێکی مەترسیدار دراوە لەلایەن تەندروستی جیهانیەوە لە دووبارە تەشەنەکردنەوەی کۆڤید-19 و تۆمارکردنی ژمارەی زۆر کە پێشتر بەهۆی گرتنەبەری کەرەنتینە و ڕێکارە تەندروستیەکان توانرابوو بەباشی هەنگاو بنرێت بۆ کۆنتڕۆلکردنی ڤایرۆسەکە. لە ئاسیاش وڵاتی هندستان بۆ تەپێگەیەکی بەهێزی بڵاوبوونەوەی ڤایرۆسی کۆرۆنا و لە ڕیزبەندیدا بەرەو هەڵکشان دەچێت. با بڕوای نیفیدیتا جۆب تا لە ئەنجومەنی توێژینەوەی پزیشکی، هێشتا ئەو وڵاتە زۆری ماوە بگاتە لووتکە لە بڵاوبوونەوەی کۆرۆنا. لە کاتێکدا بەرپرسانی حکومی پێشبینیان کرد بوو لەم مانگەدا دەست بکات بە پاشەکشە دوای زیادکردنی ڕێکارە تەندروستیەکان. با پێی ئامارەکان هندستان تا ئێستا نزیکەی 310,000 تێدا تۆمار کراوە، مردنیش نزیک بۆتەوە لە 6,000 و ڕێژەکانیش لە بەرزبوونەوەدا. سەبارەت با رووسیاش کە لە پلەی سێمدایە بە توشبوون لە ئاستی جیهاندا. لە دوێنێەوە کەمتر لە 2,000 حاڵەتی توشبوونی تێدا تۆمار کراوە. ئەوەش کەمترینە لە ماوەی یەک مانگ و نیوی ڕابردوودا و بەو جۆرە بە پێی میدیا ڕووسیەکان مۆسکۆ نزیکە لە سەرکەوتن بەسەر ڤایرۆسەکەدا.